هیوادارم لروجانی کنفرانس دا گفتگوی کی باش و برهمدار بکرید و انجام و راسپارده و پیشنیارکان لخزمتی برای پیش بردنی زیادتری پیوندیکان من داوید. جه خوشحالیا که پیوندی درکی و نو دولتیکان یاریمی کردستان لسالان را بردو دا زور برای پیش چو او گشه کردوا. پیوستن نوینراتیکان حکومت یاریمی کردستان لدرو و رواندی کردستانی همه هنگی و هاوکاری و پیوندی که باشیان لرنوانده هبید و نوینرات یکانی حکومتی هرم مالی کردستانیان بن و همو آسانکاری که پیوستیان پیشکش بکن و هر دو لسود لیکتر ور بگرن لپیناو زیادتر نساندنی دوزو پرسی گلکه من و درست کردن و پرپیدانی پیوندی سیاسی و عبوری و بازرگانی لگل ولاتانی دروه که لخزمتی بر جواندی بالاکانی کردستان بید. حکومتی حرمی کردستان لماوی رابردو ده روبروی چندین قیران سیاسی و امنی و آبوری و دارایی بواتوا و نحزان هولیان داوا به همو شوه کشه و آستنگ با پیشکوتن و آودانی و سقامگیری کردستان درست کن. ولن به پشتیوانی خواهی گوره و خوراگیری خلکی کردستان و پیشمرگ کارمانکان من و سر همو کسک و آستنگ کان زال دبین. هرمی کردستان که لە نەوەتەکان بە شێوازێک مامەڵەی لەگە دەکرا لە 2003 تا سەروتر و لە کاتی شەڕی داعشیش بە هەمان شێوە ئەوڕۆ قەیرانێک لە ناوچەکە هەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە یوکرانیا و رووسیا کۆمەڵێک شەڕ و پێکدادان هەیە بۆیە ئەولەوێت بە شێوەک لە شێوەکان گۆڕایە بەڵام پێگەی هەرێم وەکو خۆی لە ڕووی معادلەکە توانیەتی ئەو پێگە بەهێزەی خۆی بپارێزیتن و هەوڵیش دەداتن کە زیاتر و زیاتر بەڕێی نوێنەراتیەکان بەڕێ و نێردە دیبلۆماسیەکان لە هەرێمی کوردستان زیاتر ئەو پەیوەندیانە دروستکە پەیامی حکومەتی هەرێمی کوردستان ئەوەیە کە دەبێت ڕەوەندی کوردی لە دەرەوە نوێنەراتیەکان ماڵی خۆیان بزانن لە هەمان کاتدا بەشێکی کار و چالاکیەکانی نوێنەراتیەکان دەبێت تەرخان بکرێت بۆ خزمەتکردنی ڕەوەندی کوردستانی تا حەدێکی باش لە هەموو نوێنەراتیەکان بەتایبەتی نوێنەراتی حکومەتی هەرێمی کوردستان لە رووسیا ئەوە جێبەجێ کراوە و ئێستا ڕەوەندی کوردی لەو وڵاتە نوێنەراتی و ماڵی خۆیان دەزانن